بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين أما بعد. هەر زنجیرە باسی خزمەتی فەرمایشتەکانی پێغەمبەری نازدار صلی اللە علیە وسلم، هەموو شەوێک فەرمایشتە یان دوو فەرمایشت لە خزمەتی جەنابتان باس دەکەین بە عینوانی ئەوەی باشترین کارەکانی موسڵمان چیە بە تایبەتی لەم مانگە ئەنجامی بدەین باشە ان شاء اللە. ئەچینە خزمەتی فەرمایشتێکی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ، افضلکم من تعلم القرآن وعلمه، واتە باشترین کەس لە ئێوە ئەو کەسەیە کە قورئان فێر دەبێت پاشان خەڵکیش فێر دەکا. کەواتە ئەمە یەکێکە لەوانەی کە پێغەمبەری خوا هانمان ئەدا صلی اللە علیە وسلم کە قورئان فێر بین و خەڵکش فێر کەین، چونکە گرنگە بەتایبەتی لەم مانگە پیرۆزەدا ئینسان ئەتوانێ بەشدار بێ لەو شوێنانەی کە قورئانی تیایە و قورئانی تیا دەنخوێنرێ. ئێمە دووبارەی دەکەینەوە، ئێمە ئێواران هەموو ڕۆژێ خەتمەی قورئان ئەکەین بە ئیزنی خوا، ئەو پیاوە بەڕێزانە دێن تەقریبەن لە 4:30 بۆ 5 دەست پێ ئەکەین تەقریبەن ئەگەیتە 6 ئاوا، هەر کەسێ ئەتوانێ بەشدار بێ و باشترە ئەگەر نەخوێنێ چ گوێ بگرێ بۆی دەنووسرێ ان شاء اللە. فەرمایشتێکی پێغەمبەری خوا هەیە صلی اللە علیە وسلم ئەفەرموێ دانەیەکی تر خیر الناس خیرکم احسنکم قضاء، باشترین خەڵک لە ئێوە ئەو کەسانەن کە قەرزەکانیان بە جوانی ئەدەنە خاوەنەکانی. ئەمە زۆر گرینگە. ئەو کەسانە باشترین خەڵکن کە قەرزەکانیان کاتێ قەرزار قەرزەکەن قەرزەکەیان بە جوانی ئەدەن. کەواتە کەسێک ئەگەر قەرزی کرد لە کەسێ قەرزەکەی بە جوانی نەدا باشترین خەڵک نییە. ئەمە پێغەمبەری خوا فەرمی صلی اللە علیە وسلم. بۆیە ئەوانەی کە قەرزارن ئەیان ئەوێ بنە باشترین کەس با قەرزاکەیان بدەنەوە، پێغەمبەری خوا مەدحیان ئەکا. خوای گەوەر لێمان وەرگرێ، فەرموون با نوێژەکانمان بکەین.